خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین تەوەرێکی ترمان تەوەرێکی تەندروستیە کە باس لە هۆکار و نیشاگەنەکانی گەورەبوونی پرۆستات دەکەین با بزانین پرۆستات چییە و هۆکار بە گەورەبوونی و توشبوونی چییە و چۆنیش چارەسەرەکرێت و ئایا کۆمەڵێ نیشانە دروست ئەبێ لەو کەسانەیە کە باسی لێواکەن بوونی سەرمایەکی زۆر و تایەکی زۆر بوونی ئازارێکی زۆر لە بەشی خواروی میزەڵان و کۆمەڵێک نیشانەی تریشی هەیە ئەمانە تا چەند وای کردووە کە بمنە ئەو نیشانانە یاخود ئەو بابەتانەی کە تۆ تووشی پرۆسات بووی یاخود گەورەبوونی پرۆسات بوویت. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە و بتوانین ئێمە زیاتر هۆکار و نیشانەکانیمان بزانین، میوانداری زۆر بەڕێز دکتۆر سامان ساڵحمان کردووە، پسپۆری نەشتەرگەری گورچیلە و کۆئەندامی میز و پرۆستات کە بەڕێزیان ئێستا لەلای ئێمە میوانە گەر بفەرمووی دکتۆر گیان فەرموو. بەخێر بێی دکتۆر گیان. سڵاوتان بەیانی لێبێ. باش. بەیانی باشی باش بەڕێز دکتۆر. باش. زۆر زۆر خۆشحاڵین. بەخێر بەیانتان بێی باش. سەرچاوەکانت بەخێر بێی. یاخوا بەخێر بێی فەرموو. سەرچاوەکانت. باشن. فەرموو دکتۆر. زۆر سوپاس. بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس. زۆر سوپاس بۆ تۆش. باشی بەڕێزت. باسی گەورەبوونی پرۆستات دەکەین بەڵام بەڵێ. با سەرەتا بزانین پرۆستات چییە؟ بەڵێ سوپاستان ئەکەم. زۆر بەخێر بەیانیتان بێی. باش بەیانی بینەرانیش باش. بە نیسبەتی پرۆستاتەوە پرۆستات ڕژێنێکە واتە گلاندێکە لە تەنها لە پیاوانە هەیە. ئەم گلاندە لە سەرەتای دروستبوونی مناڵ لە سکی دایکیەوە دروست دەبێت بۆی کە شتێک هەیە ڕاستی کەینەوە لە ناو خەڵکە کە وا هەستەکەن وعنی وا ئەزانن کە ئەم شتە کاتێک دروست ئەبێ کە ئینسان گەورە ئەبێ یان وەکو نەخۆشییەکە تووشی ئەبێ بەس خۆی لە ڕاستیا گلاندێکە وەکو چۆن هەموو ئەندامەکانی لەش هەیە و دروست ئەبێ لەگەڵ دروستبوونی مناڵە پرۆستاتیش لە مناڵی کوڕە لە سکی دایکیەوە دروست ئەبێ. ئەم پرۆستاتە ڕژێنێکە کە ئەکەوێتە بەردەمی میزەڵان. بەشی یەکەمی بۆری میز پیا ئەڕوات و هەندێک کار و چالاکی و فرمانی هەیە کە دواتر لە دوای باڵغبوونی ئەو کەسەوە کار و چالاکی و فرمانەکانی دەست پێ ئەکات. چین ئەو کار و چالاکیانە دکتۆر؟ کار و چالاکیەکانی هەندێ مادە و ڕژێنی هەیە کە یارمەتی تۆوی پیاو ئەدات لە گەشەکردن و وەکو بڵێی خۆراکێک بۆ تۆوەکان، هەروەها ئەو شلەیە وایان لێکا کە تۆوەکان چالاکتر بن و بۆری تۆو کە لە ناو تورەکەی تۆوەکانەوە لە پشتی میزەڵانەوە دەرئەچن بە ناو پرۆستاتا ئەڕۆن و لە ناو پرۆستاتا ئەکرێنەوانێ و بۆری میزیش هەر بە ناو ئەوا ئەڕوات و ئەشتوانین بڵێین بەشێکە لە کاری کۆنترۆڵکردنی میز لە پیاوانە، لەبەرئەوەی کە لە پیاوە دوو واشەر یان دوو سفینکتەرمان هەیە کە کۆنترۆڵی میز ڕاگرتنەکەن، یەکێکیان پرۆستات. زۆر باش دکتۆر تەمەن کە لە پیاوانە بەرەو هەڵکشان ئەڕوا هەندێک جار ئەڵێن ئەڵێن بۆ نمونە لەوانەیە گرفتی گەورەبوونی پرۆستات لە پیاوانە دروست بێ بەدەر لە تەمەن چیتر واکات ئەم گەورەبوونە ڕووبدات لە پرۆستات؟ خۆی سەبەبی ڕەئیسی تەمەنە، بەڵام هۆکاری تریشمان هەیە ئەویش هۆکاری بۆماوەییە، واتە هەندێک خێزان هەیە کە لە بۆماوەییەوە بە شێوەیەک بۆیان ماوەتەوە پرۆستاتیان لەگەڵ خێزانێکی تر ئەگەر بەراوردی کەی هەم زووتر گەورە ئەبێ هەم قەبارەکەشی لە خەڵکی تر لەوانەیە زیاتر بێ. بۆ نموونە خۆی لە قەبارە ئەسلیەکەی چەنێکە وە گەر گەورە بێت تا چەنێک گەورە ئەبێ؟ قەبارە ئەگەر بە بە شێوەیەکی نزیک کراوەی بۆی کە هاوڵاتیان تێ بگەن قەبارەی نۆرمەڵی تەقریبەن بە قەدەر گوێزێک ئەبێت یا ئەتوانین بڵێین بە قەدەر هەرمێیەکی بچووک چونکە شێوەی پرۆستات وەکو شێوەی هەرمێیەک وایە. باشە دکتۆر بێینە سەر ئەوەی نیشانەکانی چین من هەندێ لە نیشانەکانی با ئاماژە پیا بۆ نمونە هەست بە سەرمایەکی زۆر یان تایەکی زۆرەکە یاخود ئازارێکت بۆ دروست ئەبێ یان ئەم بابەتەی کەیان تا چەند پەیوەندی بە گورچیلە و بە میزەڵدان و بە پرۆساتەوە هەیە ئەڵێ میزکردنێکی زۆری هەیە ئەگەر کەسێ میزکردنێکی زۆری هەبێ ئەمە نیشانەیەکە بۆی کە پرۆستاتی هەبێ؟ بەڵێ ئێمە ئەبێ ئەو کێشانەی کە لە پرۆستاتا هەیە پۆلێن یەکەین بۆ سێ بەشی سەرەکیەوە بەشی یەکەمیان بریتیە لە هەوکردنی پرۆستات بەشی دووەمیان بریتیە لە گەورەبوونی پرۆستات بەشی سێیەمیان بریتیە لە شێرپەنجەی پرۆستات و نیشانەکانیان تا ڕادەیەک تێکەڵن و نزیکن لەیەکەوە بەڵام هەندێ نیشانەی جیاکەرەوەش هەیە بۆ نموونە ئەو کەسەی کە کێشەی میزکردنی تووش ئەبێت، ئەو پیاوەی کە کێشەی میزکردنی تووش ئەبێت و کتوپڕە لە ماوەی یەک دوو ڕۆژا پێشتر کێشەی نەبووە و تا ڕادەیەک تەمەنی گەنجە و. بە تاو لەرز دەست پێ ئەکا ئینجا ئەبێ بە کزانەوەی میز ئینجا قورس بوونی میز کردن ئینجا زوو زوو میز کردن گۆڕانی ڕەنگی میز و جاری وا هەیە خوێن لە ناو میزەکەیا ئەمە ئەتوانین دوای پشکنینی تاقیگەیی و کلینیک دەستنیشانی ئەکەین بە هەوکردنی پرۆستات کە یەکێکە لە باوترین ئەو کێشانەی کە لە گەنجەکانا تووشی پرۆستات ئەبێ. ئەمە قۆناغی یەکەمە. ئەمە قۆناغی یەکەمە ئەو قۆناغەیە کە زیاتر لە گەنجا هەیە لە پیریشا هەیە بەڵام زیاتر ئەوانەی کە لایەنی جنسیان چالاکە ئەگەری هەیە توش بن بە بە هەوکردنی پرۆستات هەوکردنەکەش ئەگەر لە کاتی خۆیان دەستنیشان بکرێت چارەسەری قورس نییە بەس گروپی دووەم ئەو کەسانن کە بەهۆی تەمەنەوە یا بەهۆی بۆماوەییەوە تووشی گەورەبوونی قەبارەی پرۆستاتە بن ئەمانە بە ڕێژەی بە شێوەیەکی هێواش نیشانەکان تێیانا دەردەکەوێت، وردە وردە هەستەکا میزکردنەکەی قورسە، زوو زوو ئەچێ بۆ تەوالێت، هەستەکا بەتاڵ نابێتەوانێ، شەوان زیاتر لە جاران هەڵیەسێنێت، جاران هەیە هەڵنەئەستا یان یەک جار هەڵەسا، ئێستا سێ جار چوار جار هەڵەستێت، تکەی پاش میزی ئەبێت، ئیتر بەو شێوەیە ئەمە گەورە بوون. گروپی سێهەمیان کە کەمترین ئەو کەسانەن کە تووشە بن ئەویش شێرپەنجەی پرۆستاتە. شێرپەنجەی پرۆستات نەخۆشییەکە پەیوەندی بە گەورەبوونی تەمەنەوە هەیە، لە دوای تەمەنی 60 بەرەو سەرەوە زیاتر دەستنیشان ئەکرێ، بەڵام دکتۆر زۆر. بێدەنگیشە وایە پرۆسەی گەشەکەی؟ بەڵێ. بێدەنگە؟ بێدەنگە، لە زۆربەی کاتا بێدەنگە و زۆربەی زۆریشیان ئەکەونە تەمەنی هەشتاکانەوە. لە کاتێکا کە تەشخیس ئەکرێن ئەویش تەبعەن ڕێگەی تایبەتی هەیە بۆ دەستنیشانکردنەکەی و چارەسەری تایبەتی خۆی هەیە. زۆر باشە جا دکتۆر ئێستا با بێینە سەر ئەوەی کە شێوازی ژیان تا چەند دەورە بینێت بۆ ئەم گرفتی با بڵێین پرۆستاتە بە هەموو جۆرەکانیەوە؟ لە ڕاستییا شێوازی ژیان تەبعەن ئەگەر کەسەکە کەسێکی چالاک بێت و ژیانێکی تەندروستی بەڕێوە بردبێت ئەتوانین بڵێین تا ڕادەیەک بەدوورە بێ بە تایبەتی لە هەوکردنەکەیان لە هەوکردنی پرۆستات. واتە بۆ نمونە کەم جوڵەیی ئەمانە کێش ئەتوانێ هۆکار بێ بۆ هەوکردنەکە؟ بەڵێ بەڵێ هەندێ جار ئەبێتە هۆکار بەڵام گەورە بوونەکە تا ڕادەیەکی زۆر ئەو کەسە خۆی ناتوانێت کۆنترۆڵی ئەو وەزعە بکات یانی ئەگەر لە بۆماوی و بۆماوەی بۆی مابێتەوە ناتوانێت وا بکا کە شتێک بکا لە ژیانیا ستایلێک بەڕێوە بەرێ کە گەورە نەبێ پرۆستاتەکەی یا بۆ نموونە هەندێ خواردن بخوا و هەندێ خواردن نەخوا کە گەورە نەبێ بە نیسبەتی شێرپەنجەوە شێرپەنجەش life style دەوری زۆر زۆرە بە تایبەتی جگەرە کێشان و مادە کحولیەکان و یانی ئەو جۆرە ستایلە ئەگەری توشبوون بە شێرپەنجە زیاتر ئەکات. باشە دکتۆر زۆر کات ئێسا وەکو جەنابت ئاماژەت پێیا ئەڵێی بۆ ماوەیی کاریگەری هەیە ئەگەر کەسێک بۆ نمونە باوکی پرۆستاتی هەبووبێ لە چ تەمەنێکا پێویستە پشکنین بکا بزانێ ئایا لەمیشا ڕەنگدانەوەی هەیە یاخود ئەگەر ڕەنگدانەوەی هەیە با لە قۆناغە سەرەتایەکانا چارەسەری بۆ بدۆزرێتەوە. زۆر جوانە ئێمە ڕاستیەکەی لە guideline ی عالەمیە دانراوە ئەو کەسەی کە یەکێکی پلە یەک لە خێزانەکەیە ئێمە باسی لێرە شێرپەنجەکە ئەکەین لەبەرئەوەی ئەو دوانەی تر هەوکردنەکە هیچ ئەگە هیچ ڕەبتی نییە بەوەی کە باوکی هەیبووبێت یان برایەکی هەیبووبێ هەوکردنەکە شتێکی تایبەتە بەو کەسە خۆیەوە گەورەبوونەکەش ڕاستیەکەی دیاری نەکراوە بڵێن ئەگەر ئەم ئەم کەسە باوکی تووشی گەورەبوونی پرۆستات بوو با ئەمیش بچێت زوو فریای خۆی بکەوێت لەبەر ئەوەی کە نەخۆشیەکی مەترسیدار نییە گەورەبوونەکە و زۆربەی جاریش بە هەندێ دەرمان چارەسەرە بێ بەڵام ئەوەی کە ئەمێنێتەوە نەخۆشی شێرپەنجەیە کاتێک کە یەکێک لە خێزانەکەیە باوک یان مام یان برای گەورە کە تووشی شێرپەنجەی پرۆستاتە بێ باشتر وایە براکانی کە لەوان بەرەو خوار لە تەمەنە لە تەمەنی 45 بۆ سەرەوە ساڵانە پشکنین بکەن کە پشکنینێکی خوێنە ئەکرێت بۆ ئەوەی کە دەستنیشان بکرێ ئەگە خوا نەخواستە ئەم کەسەش لەو جیناتەی هەبوو کە وەکو باوکی یان وەکو مامی هەڵگری ئەو جینە بوو ئەو کاتە ئەتوانین لە قۆناغێکی زۆر سەرەتاییە دەستنیشان بکرێ و چارەسەرەکەشی ئاسانترە لە چ تەمەنێک بەو لاوە پیاوان ئەبێ ئەم پشکنینە بکەن دکتۆر؟ لە تەمەنی 45 بۆ سەرەوە. هەندێک خێزان 45 یان بۆ دائەنێین ئەگەر پلەیەکیان توشبوو بوو هەندێکیش ئەتوانین لە 50 ساڵ بەرەو سەر. باشە دکتۆر کاریگەری ئەندامەکانی تر بۆ نمونە ئێمە کە باسی میزەڵان و پرۆستات و. گورچیلە و میزەڕۆکەین ئەمانە بەکوپمەوی ڕەبتیان بەیەکترەوە هەیە ئەگەر کەسێک گرفتەکانی گورچیلەی هەبێ کاریگەری ئەبێ لەسەر پرۆستات و میزەڕۆی؟ خۆی ئەتوانین ئەوە بە پێچەوانەوە باس کەین ئەگەر کێشەی پرۆستاتی هەبوو کاریگەری ئەبێ لەسەر میزەڵان و گورچیلەی. چۆن دکتۆر؟ لەبەرئەوەی کە کاتێک کە بە تایبەتی کاتێک کە گەورە ئەبێ پرۆستات کە قەبارەی گەورە ئەبێ بە شێوەیەکی هێواش ڕێگەی دەرچوونی میز تەسک ئەکاتەوە کاتێک کە میزکردن تەسک بۆوە و میز بەتاڵ نەبۆوە بە باشی میز ئەمێنێتەوە لە ناو میزەڵانە ئینجا ئەو کاتە ئەو کەسە قوتی زیاتر ئەکا و میزەڵانی زیاتر زەخت ئەکا بۆ ئەوەی کە پاڵ بنێ بە میزەکەوە دیواری میزەڵانی تووشی کێشە ئەبێ هەر وەکوو چۆنێکێ یاری ئاسنەکە عەزەڵاتەکانی گەورە ئەبێ بەو زەختەی کە ئەیکا، ئەو میزەڵانەش دیوارەکەی ماسولکەیە، کاتێک کە زەخت زۆر ئەکا بۆ ئەوی کە پاڵ بنێ بەو میزەوە و نەمێنێتەوە لە ناو میزەڵانیا، ئەبێتە هۆی ئەستووربوونی دیواری میزەڵان، کە ئەمە خۆی شتێکی تەندروست نییە لە کاتێکا کە دیواری میزەڵان بە شێوەیەکی بەرچاو ئەستوور بێ، هەندێ جار چاڵ چاڵی تیا دروست ئەبێ و گیرفانیشی تیا دروست ئەبێ کە ئەبێتە هۆی کۆبوونەوەی میز و بەتاڵ نەبوونەوەی و هەندێک کێشە بەدوای خۆیا ئەهێنێ. جا ئەمە ماخاتە سەر ئەو پرسیارەی ببورە دکتۆر زۆر جار لە پیاوانا زۆر کەس هەیە ئەڵێ من ڕۆژانە ڕێژەیەکی باش ئاو ئەخۆم بەڵام میزکردنم کەمە هەندێک کەسیش هەیە یانی بەردەوام میزکردنی زۆر زۆرە ئەو کەسانەی کە میزکردنیان کەمە ئەمە گرفتە یاخود نا یان ئەو کەسانەی کە بەردەوامیش میز زۆرەکەن ئەمەشیان چۆنە؟ ئەوەی کە ئاو زۆر بخواتەوە میز کەم بکات ئەبێ بەدوای هۆکارەکەیا بگەڕێین ئەگەری هەیە لە شوێنێکی گەرما ئیش بکا عارەق زۆر بکاتەوە جسمی لەو نەوعانە بێ کە ڕێژەیەکی زۆر عارەق ئەکاتەوە و لە ڕێی عارەقەوە لە ئاوەکە ئەڕوات و میزی کەم ئەبێتەوە ئەوەشی کە زۆر زیاد لە حەد میزەکە هەر عەینەن شت لەوانەیە لە شوێنێکی زۆر سارد و فێنکا دەوام بکات ئیش بکات کە عارەقکردنەوەی زۆر کەم بێ ئەو ڕێژە ئاوەی کە ئەیخواتەوە بەشێکی زۆری ئەبێتەوە بە میز بەڵام هۆکاری تریش هەیە هەندێک کەس هەیە میزەڵانی وروژاوی هەیە پێی ئەڵێن میزەڵانی توڕە عەسەبیەتی میزەڵان کە کەمتر لە خەڵکی ئاسایی میز ئەگرێتە خۆی و زووتر لە خەڵکی ئاسایی داوای ئیعازی بەتاڵ کردنەوە ئەیا ئەو جۆرە کەسانەش هەیە. زۆر باش دکتۆر کاتێک ئیتر بێگومان گرفتێک دێتە ئارا ئینجا ئیتر بیر لەوە ئەکرێتەوە کەواتە چارەسەرەکەی چی بکرێ چارەسەری گرفتەکانی پرۆستات چییە و بۆ نمونە نەشتەرگەریەکە ئەنجام ئەدرێت بۆ کەیە و تا چەند ئا ئەم نەشتەرگەریە بێ مەترسیە یان بە مەترسیە؟ ئێمە یەینەوە سەر گروپەکان ئەو کەسانەی کە توشی هەوکردنی پرۆستاتە بن زۆربەی زۆریان پێویستیان بە هیچ جۆرە نەشتەرگەریەک نییە لەبەرئەوەی هەوکردنی پرۆستات بەهۆی بەکتریاوە ئەبێت و ئەو کەسە ئەتوانێ لە ڕێگەی وەرگرتنی چارەسەری دەرمان و دەرزیەوە بە شێوەیەکی ئاسایی چاک بێتەوانێ بەش بە شەرتێک کە دەرمانەکانی بە شێوەیەکی ڕێک و پێک بەکار بێنێت. هەموو هەوکردنێ وایە دکتۆر هەموو ئەبێ پابەند هەوکردنێ بی بە بەڵێ. بەکارهێنانی دەرمان. بابەتی ئەوەی کە گەورەبوونی پرۆستاتیان هەیە ئەوانیش سێ گروپن هەندێکیان گەورەبوونی پرۆستاتیان هەیە بەڵام نیشانەکانیان زۆر زۆر کەم و سادەیە لەم کاتەیا ئێمە بەس تەنها هەندێ ڕێنمایی ئەکەین بۆ نموونە کەمکردنەوەی ئاو شلەمەنی لە یەک دوو سەعات پێش خەوتن وەرزش کردن زوو بەتاڵکردنەوەی میزەڵان ئەمانە ئەبێتە هۆی چاکتر کردنی باری تەندروستیان. باشە. گروپی دووەم لەوانەی کە گەورەبوونیان هەیە نیشانەکان ئیزعاجی کردوون کە خەبەر کردنەوەی زۆر و بەتاڵ نەبوونەوەی میزەڵان چارەسەری ڕێگەی یەکەممان دەرمانە هەندێ حەب هەیە کە ئەدرێت هەم دەرچەی میز فراوانتر ئەکا هەم بە شێوەیەک لەسەر پرۆستاتەکە ئیش ئەکا کە تۆزێ لە حەجمەکەی بچووک ئەکاتەوە بەشێکیان بەشێکی زۆر باشیان بە دەرمانەکان نیشانەکانیان کۆنترۆڵ ئەبێ و کێشەیان نامێنێ. گروپی سێهەم لەوانەی کە گەورەبوونیان هەیە ئەوەیە کە نیشانەکانیان زۆر توندە ئەبێتە هۆی گیرانی میز یان دروستبوونی خوێن، هەوکردنی بەردەوام، دروستبوونی بەرد لە ناو میزەڵان و چاک نەبوونیان بە دەرمانەکان هەیە ئەڵێت چەند فەترەیە دەرمانیش ئەخۆم حاڵتەکەم هەر وەک خۆی وایە لەم کاتەیا ئێمە پەنا بەین بۆ هەندێ جۆری نەشتەرگەری کە خۆشحاڵی بە خۆشحاڵیەوە یعنی ئەو پرۆستاتە ئەو نەشتەرگەریانی کە بۆ پرۆستات ئەیکەین ئێستا هەمووی لە ڕێگەی نازوور و هەناوبینییەوە، یانی لە رێگەی دەرچەی میزەوە بە جیهازی نازوور پاککردنەوە و هەڵکۆڵینێک ئەکرێ بۆ ئەو پرۆستاتە و ئەو بەشە زیایەی کە رێگەی لە میز گرتووە پاکەکرێتەوە و زۆربەی زۆریان کێشەکانیان چارەسەر لە ئەبێت. رابردووە لەوانەیە نەشتەرگەرییەکان لە رێگەی تەقەڵەوە بووی بەڵام ئێستا بەڵێ پێشکەوتووە بەڵێ بەڵێ توانن بە ئێستا ئاسانترین شێوە. زیاد لە 20 ساڵێکیش ئەبێت 20 25 ساڵ ئەبێت لە کوردستانیشا تەقریبەن هەر. ڕێگەی نازوور زیاتر باوترین ئەو ڕێگانەیە کە بەکارەهێنرێ، بەڵام پێشتر بە هەڵدڕین بووە لەبەرئەوەی کە جیهازەکان نەبوون ئەو کاتە لە ڕێگەی کردنەوەی بەشی خوارەوەی سکەوە چوونەتە ناو میزەڵانەوە و لێوە پرۆستاتەکەیان دەرهێنا. دکتۆر بۆی کە منیش ئەمە وەکو دوایین پرسیاری خۆم حەزم کرد ئاماژەی پێ بەم یانی کەسێکی ئاسایی بە تایبەتی ئیتر لە تەمەنێکا ئیتر تەمێنی 35 بۆ 40 ساڵە پێویست دەکات پشکنین بکا بۆ پرۆستات؟ 35 بۆ 40 ساڵ ئەگەر خۆی هیچ نیشانەیەکی نەبێت هیچ پێویست ناکا لەبەر ئەوەی بە ڕاستی ئێمە ئەبینین پیاوان لەو تەمەنەیا کە یەن بۆ کلینیک زۆربەیان قەلەقن زۆر زۆر خەڵک ئەترسێ لە مەوزوعی پرۆستات زۆر زۆر مەوزوعەکە گەورەیە لە ناو خەڵکا بەتایبەتی لەناو پیاوانە وا هەستەکا پرۆستات شتێکی زۆر زۆر خەتەرە و زۆر کوشندەیە و ئیتر کە پیاو توشی بوو ژیانی کۆتایی پێیەت بەس خۆی وانیە بەڕاستی یانی پێویست ناکا ئەگەر هیچ نیشانەیەکی نەبوو 35 ساڵ هیچ پێویست ناکا یانی هیچ پشکنینێک بکات و حتا 40 ساڵ و 45 یش ئەگەر لە خێزانەکەیا وەک وتمان لە خێزانەکەیا کێشەی پرۆستات و شێرپەنجە بە تایبەتی نەبوو و خۆشی هیچ نیشانەیەکی تیا نەبوو کە کە بەلای ئەوەیا بڕوا کە کێشەی پرۆستاتی هەیە ئەوانیش هیچ پێویست ناکا بچێت پشکنین بکات. دەسەکانت خۆش بێت سپاس بۆ سپاس بۆ بەڕێزت. تۆ سپاس سپاس بۆ بۆ ئێوەش. ڕێنمایەکانت سەرچاو. بە هیوای ئەوەی کە هەر کەسێکیش ئەم گرفتەی هەیە و وەکو دکتۆر بەڕێزیان ئاماژەی پیا نەخۆشیەکی مەترسیدار نیە و زۆر کاتیش هەتا ئەتوانن ئەگەر هەندێک لەو نیشانانەتان هەستان پێکرد ئەمانە پشتگوێ نەخرێت بە تایبەت وانەی دکتۆر ئاماژەی پیا کە سەردانی پزیشک بکەن چونکە ئەوڵێ سێ قۆناغی هەیە بۆی لە قۆناغە سەرەتایەکانا چارەسەرەکان لەوانەیە ئاسانتر بێت دووبارە سپاس بۆ تۆ زۆر دکتۆر سپاس بۆ دەستەکانت ئێوەش. خۆش بێت زۆر سپاس. سپاس.